قەیسەری نوێی رووسیا ئەندازیاری هەڵسانەوەی کرملن و داتەکێنەری تۆزی داڕمانی یەکێتی سۆڤێت. پوتن ئەو ئەفسەری هەواڵگری جێی نەک بە نەیارە ناوخۆییەکانی بەڵکو بە خۆراواییەکان لەق کرد. جیهانی بەسەر دوو بەرەدا دابەش کردووە. زۆرترین نای بەڕووی ئەمریکا و بەریتانیا و فەڕەنسادا لە ئەنجومەنی ئاسایش دەربڕیوە. لە بەردەم پاوەندخوازیەکانی ناتۆدا لە ئەوروپای خۆرهەڵات پێی چەقاندووە. لە ڕۆژەڵاتیش ڕێگەی نەدا بەشار ئەسەدی دۆستی دێرینی بکەوێت. کاریگەری لەسەر هاوکێشە سیاسیەکانی ناوچەکە هەیە. لە ئەفریقا کەوتوەتە وێزەی فەڕەنسیەکان، لە خۆرهەڵاتیشدا ڕکابەری ئەمریکا دەکات. لەگەڵ چین و ئێراندا بوونەتە سێکوچکەیەکی پتە بۆ بەرەنگاربوونەوەی هەژمونی ئەمریکا. ئەمەش واشنگتن و پایتەختە ئەوروپیەکانی نیگەران کردووە. لە ناوخۆی وڵاتەکەی توانی دامەزراوەکانی وڵات بخاتەوە سەر پێ. رووسیا لە هەڵپڕووکانێکی حەتمی ڕزگار بکات. ئاسایش بۆ ناوخۆ و سنوورەکان بجێڕێتەوە. بژێوی ژیانی خەڵک باشتر و سوپا تۆکمەتر بکات. لە نوێترین داهێناندا ئەمریکا دەڵێت مۆسکۆ چەکێکی نوێی دروست کردووە هاوشێوەی بۆمبی ناوچی بۆ داگیرکردنی بۆشایی ئاسمان. پوتن لەکوێوە بۆ کوێ؟ پوتن لەوەتەی دەسەڵاتی گرتووەتە دەست لە دوای ستالینەوە یەکەم دەسەڵاتداری رووسیایە ئەو هەموو ساڵە لە دەسەڵاتدا مابێتەوە. لە 2020دا ڕاپرسیەکی لە وڵاتدا کرد بۆ چاکسازی و هەمواری دەستور، بۆ ئەوەی ڕێگەی مانەوەی لە دەسەڵاتدا تەختتر بکات و تا 2036 فەرمانڕەوای وڵات بێت. پوتن کوڕی ڕاستەقینەی سۆڤێتە. زۆرێک لە خەستەت و تایبەتمەندیەکانی دەگەڕێنەوە بۆ سەردەمی سۆڤێت. ئەو بە چاویلکەی سۆڤێتەوە دەڕوانێتە خۆرئاوا. لە سەردەمی سۆڤێتدا پوتن ئەفسەرێکی هەواڵگری دەستگای KGB بوو. گەشتە سیاسەکەی پوتن لە سەرەتای 90ەکان دەستی پێکرد. ئەو کات بۆ یەکەم جار بووە یاریدەدەری شارەداری سانت پترسبۆرگ. لە شەوی سەری ساڵی 1999دا بۆریس یەلتسن دەستبەرداری پۆستی سەرۆکایەتی بوو. پوتن وەک سەرۆکی وڵات بە وەکالەت دەست بەکار بوو. لەو کاتەوە پوتن دەستی بەسەر دەسەڵاتدا گرتووە. تەنیا لە نێوان 2008 تا 2012 بۆ 4 ساڵ سەرۆک نەبووە. لە بری ئەو دیمیتری مێدڤیدێڤی هاوڕێی سەرۆک بوو. بۆ ئەو 4 ساڵەش سیستمی دەسەڵاتی گۆڕی. خۆی بووە سەرۆک وەزیران و هاوڕێکەی سەرۆک کۆمار. بەڵام دەسەڵاتی ڕاستەقینە هەر لای پوتن بوو. لە هەڵبژاردننی 2012 پوتن بە لە 66 دەنگەکان بووەوە بە سەرۆک. دوای سەرکەوتنی ئیدی وێنەکانی ستالین دەرکەوتنەوە. لە کاتێکدا پێشتر قەدەغە بوون. بۆ ناونان لە دەستکەوتەکان پوتن دەستەواژەکانی سەردەمی سۆڤێتی بەکاردەهێنا. تەنانەت پێکوتە ڕووسیەکەی کۆرۆنای ناولێنا سپۆتینگ کە ناوی یەکەمین مانگی دەستکردی سۆڤێت بوو لە 1957دا. پوتن پێی وایە هەڵوەشاندنەوەی سۆڤێت گەورەترین کارەساتی جیۆسیاسی سەدەی 20م بووە. پێگەیشتنی پوتن سەردەمی منداڵی لە لینینگراد بەسەر بردووە. خۆی لە گفتوگۆیەکدا دەڵێت بەر لە 50 ساڵ لە شەقامەکانی لینینگراد ئەو ڕێسایە فێربووم، بەر لە دەستپێکی شەڕ گورزی خۆت بوەشێنە براوە دەبیت. پوتن لە ڕێگەی میدیای وڵاتەکەیەوە دژی بەهاکانی خۆرئاوا وەستاوەتەوە. لە ڕێگەی یاسایەکی تایبەتەوە دژایەتی خۆی بۆ هاوڕەگەزخوازی دەربڕی. ڕایگەیاند رووسیا شوێنێک نییە بۆ گۆڕینی ڕەگەز. ماوەی 3 ساڵە شەڕێکی فراوانی لەگەڵ ئۆکراینا دەست پێ کردووە. هەموو وڵاتانی ناتۆ پشتیوانی ئۆکراینان. سەدان جۆری سزای جیاوازی ئابووری و دارایی بەسەر رووسیادا سەپێنراوە. هیچ کام لە سزاکان نەبوونە هۆی ڕاگرتنی شەڕ و کشانەوەی سوپاکەی لە ئۆکراینا. پوتن دژی ئەوەیە ناتۆ دژە موشک و سیستمی بەرگری بگەێنێتە سەر سنوورەکانی لە ئۆکراینا. داوا دەکات ئۆکراینا بێلایەن بێت، نەبێتە جوگرافیایەک بۆ هەڕەشەکردن لە رووسیا.